بە ناوی خودای گەورە و میهرەبان، پێشەکی بەخێراتنێکی گەرمی بەڕێز دکتۆر ئەحمەد حەسەن ئەلحەمادی ئەمینداری گشتی وەزارەتی دەرەوەی قەتەڕ و بەڕێز بالوێزی قەتەر لە عێراق دەکەم. معالی الوزیر سعادة السفیر ضیوف الکرام اهلا وسهلا بکم فی هەولێر. ئامادەبووانی بەڕێز ئێوارەتان باش و زۆر بەخێر بێن. خۆشحاڵم ئەمڕۆ لەگەڵ ئێوەی بەڕێز بەشدارم لە ڕێوڕەسمی کردنەوەی کونسوڵخانەی گشتی قەتەر لە هەولێر. هیوادارم ئەم هەنگاوە ببێتە دەستپێکێک بۆ زیاتر بەرەوپێشچوونی پەیوەندی دۆستانەی نێوان هەردوولامان. مایەی خۆشحاڵیمانە کە پەیوەندییەکی باش لە نێوان هەرێمی کوردستان و قەتەردا هەیە و لە ماوەی ڕابردوو چەندین بەرپرسی باڵای قەتەر سەردانی هەرێمی کوردستانیان کردووە، هەروەها ئێمەش سەردانی دەوڵەتی قەتەرمان کردووە. ڕێز و پێزانینی زۆرمان بۆ میری قەتەر خاوەن شکۆ شێخ تەمیم بن حەمەد ئال ثانی هەیە و خوازیارین پەیوەندییەکانمان لە بوارە جۆراوجۆرەکاندا و لەسەر بنەمای بەرژەوەندی هاوبەش زیاتر پەرەبستێنێت. کردنەوەی کونسوڵخانەی گشتی قەتەر هاوکار و یارمەتیدەر دەبێت لە بەرەوپێشبردنی پەیوەندییەکانی نێوانمان لە بوارە جۆراوجۆرەکاندا، بە تایبەتی لە بوارەکانی بازرگانی و کشتوکاڵی و کولتووری و خوێندنی باڵادا. قەتەر لە ڕووی وەبەرهێنان و ئاوەدانی و بیناسازی و وزە و جموجۆڵ و چالاکی ئابوورییەوە دەوڵەتێکی دەوڵەمەند و خاوەن ئەزموونێکی سەرکەوتووە. بۆیە دەکرێ هەرێمی کوردستان سوود لە ئەزموونی دەوڵەمەندی قەتەر لەم بوارانەدا وەربگرێت. لێرەدا بانگهێشتی وەبەرهێنەرانی دەوڵەتی قەتەر دەکەین کە سەردانی هەرێمی کوردستان بکەن و لە بوارە جۆراوجۆرەکاندا پرۆژە بکەن و ئێمەش لە حکوومەتی هەرێمی کوردستان ئامادەین بۆ پێشکەشکردنی هەر کارئاسانییەک لەم بوارەدا. هەرێمی کوردستان ناوچەیەکی سەقامگیر و ئارامی دەڤەرەکەیە و لە هەمانکاتدا سروشت و جوگرافیای هەرێم زۆر لەبارە بۆ وەبەرهێنان لە بواری جۆراوجۆردا بە تایبەتی کشتوکاڵ و گەشتیاری و پیشەسازی. ئێمە بە هەموو توانایەک پێشوازی و پشتگیری لە وەبەرهێنانی فرەچەشن دەکەین کە بەشێکە لە کارنامەی حکومەت لە ڕووی فرەچەشنکردنی ئابووریدا. لە کۆتاییدا جارێکی دیکەش پیرۆزبایی کردنەوەی کونسوڵخانەی گشتی قەتەر دەکەین و هیوادارین سەرکەوتوو بن و هیوای سەرکەوتن و بەرەوپێشچوونی پەیوەندییەکانی نێوان هەرێمی کوردستان و دەوڵەتی قەتەر دەخوازم. هەر شاد بن.